سلاوتان لێبێ بەوتەی ئیداری بەرشلۆنە میدیای ئیسپانی هەموو لایەک ئەوەی شەوی ڕابردوو ڕوویدا شەرمەزاریەک بوو لە پۆرتاڵی قەت نابێت دووبارە بێتەوە. چاوی ئەڵێ کاریگەری ڕاستەوخۆی لەسەر تیپەکە هەبوو کە لە یاریگای خۆمانە هاندرانی تیپی میوان زیاتر بوون. ئەمە بۆ ڕوویدا هەرچۆنێک سەیریەکەی میدیاکان باز دەواکەن کە هاندرانی فرانکفورت تەنها بۆیان هەبوو 5000 هاندەریان لە ناو یاریگای کامپنو بێ، بەڵام زیاد لە 30000 هاندەریان لەو یاریگایە بوو، واتە زیاد لە 25000 هاندەری فرانکفورت بلیتیان کڕی بوو لە ناو ئیسپانیایە، واتە گەشتیان کردبوو بۆ ئیسپانیا، لە ناو ئیسپانیایە بلیتیان لە هاندرانی بەرشلۆنە کڕی بووە. هاندرانی بەرشلۆنە تەقریبەن 3-4 بەشن، بەشێکیان بلیتەکانیان فرۆشتبوو بۆ تەقریبەن ئەوانە تاوانبارەکانن، بەشێکی کەمیان هاتبوونە یاریگا، لەو بەشی کە هاتبوونە یاریگا بەشێکی زۆریان ڕۆشتنە دەرەوە، یعنی لە کاتی یاریەکەیان ڕۆشتن ئەمە وای کرد کە ئۆلتراسەکانی بەرشلۆنە تووڕە بن لەوە، واتە لە سەرەتاوە 30000 هاندەرەکەی فرانکفورت دەنگیان زۆر زۆر بوو، یعنی هاندەری سەرسەخت بوون. لەوانەیە بڵێم ئەوەندەش هاندەری بەرشلۆنی لێ بوو بێ نزیکەی 20000، بەڵام دەنگیان هێزگارەوە بەرز نەبوو. دوای بەشێکی زۆریان ڕۆشتن، دوای ئەوە ئیتر وردە وردە تەواو یاریگاکە بوو بە هاندەری فرانکفورت و زۆربەی زۆریان ئەوان بوون، هاندرانی بەرشلۆنەک زۆر کەم بوونەوە. وێنەیەک بڵاو بۆ تۆ یەک تاکە هاندەری بەرشلۆنە لە نێوان سەدان هاندەری فرانکفورتە، ئەوەی کە ڕوویدا واتە هاندرانی فرانکفورت لە ناو کامپنو زۆری نەبوون، لە ناو یاریگا ئاستێکی زۆر بەرزیان پێشکەش کرد، یاریەکان بردەوە و گەیشتنە پێش کۆتایی ئەوروپا لیگ. ئێستا پرسیارەکە ئەوەیە ئەم هاندرانی بەرشلۆنە بۆ وایان کرد؟ ئایا ئەوروپا لیگیان بەناوە گرنگە؟ ئایا وەکو ڕخنەیەک دژی ئیدارەکە خۆ ئیداری ئەم ئێستەی بەرشلۆنە ئەو خراپیانەی ڕابردوو ئەمان نین؟ چاوی خۆ ئێستا خراپ نییە؟ ئایا ئیتر هۆکارەکەی دیار نییە؟ بەڕاستی تۆ ناتوانی تاک بە تاک ئەم خەڵکە بگری بزانی بۆ گرینجی نایەن بە ئەوروپا لیگ، بۆ نەهاتوون بۆ یاریەکە، بۆ بەلایەنەوە گرنگ نەبوو؟ بەڵام ئیتر ئەو ئەم وەرزەی بەرشلۆنە بەبێ نازناو تاکە هیوای بەرشلۆنە لە نازناو ئەم ئەوروپا لیگە بوو، بەڵام ئەم شەو ماڵاوایی کرد. دۆڕانەکە هەموو شتێک بەلایەک، بەڵام فرۆشتنەوەی بلیتی کامپنو بە هاندەرانی تیپی بەرامبەر شتێکەوە بە ئاسانی لەبیر ناکرێت.